باس لە یۆگا ئەکەین، باس لە زانستی یۆگا ئەکەین و باس لە سوود و گرنگی زانستی یۆگا ئەکەین، وەک ئەزانین ئەمڕۆ ڕۆژی جیهانی یۆگایە. ئەمڕۆ میوانێکی ئازیزمان لایە کە باس لە یۆگا دەکات، مامۆستا مەحمود شێرزاد ڕاهێنەری یۆگامان لایە. مامۆستا سڵاوت لێبێ، ئەم کاتەت باش. مامۆستا بەخێر بێیت. زۆر زۆر سپاس، سڵاو لە ئێوە و لە بینەرانی ئازیز. سەرەتا باسێکی یۆگامان بۆ بکەی مامۆستا، یۆگا چییە؟ ئایا زانستە؟ هەنێ یاڵێ وەرزشە کە وەرزش نییە. چۆن باسی یۆگا بکەین؟ وەک ئەوە وایە بپرسی بڵێی ئەم ژیانە چییە؟ یانی ئەم ژیانە کە هەیە چییە؟ ئەم بوونە چییە؟ ئایا زانستە، وەرزشە، عیرفانە، عیلمە، هونەرە، ڕێبازێکە؟ بەڵێ بەڵێ. یۆگا لە ڕاستیدا هەموویەتی و بە دیاریکراوی هیچیانیش نییە، وەک ئەم ژیانە وایە، چونکە هەموو ڕاهێنانەکانی و هەموو ئەو شێوازانەی بەکاریان دێنێ، هەموو تکنیکانەی بەکاریان دێنێ، هەموویان سروشتین، ئی تەبیعەتن، ئی ناو تەبیعەتن و بۆ ئەوەش بەکاریان دێنێ کە ئێمە سروشتی بینەوە و جارێکی تر بچینەوە سەر قانوونە سروشتییەکان، بە گوێرەی یاسا و بنەما سروشتییەکان بژین. لە ڕاستیدا یۆگا بریتیە لە ژیان، ئەم ژیانەیە. بەڵێ. کەواتە ئەتوانین بڵێین کە دروشمی یۆگا خۆشەویستی و بەخشین و هاوکاری کردنە و هەروەها خودناسیشە؟ یۆگا هەموویەتی، یانی هەر لایەنێک نییە. ئەو کەسەی کە یۆگا دەکا بە شێوەیەکی زۆر پێکهاتەیی و بە شێوەیەکی زۆر زۆر بنەڕەتی کار لەسەر هەموو ڕەهەندەکانی خۆی دەکا و هەموو ڕەهەندەکانی بە یەکەوە، هەم ڕەهەندی جەستەیی، ڕەهەندی زێهنی، ڕەهەندی ئیحساسی و ڕەهەندی ڕۆحی و ئەوانە. بەهەرحاڵ هەر ئینسانێک لەم چوار ڕەهەندە سەرەکییە پێکهاتووە و لەنێوان ئەوانەشا ڕەهەندی تر هەیە، بەڵام ئەوانە چوار ڕەهەندی سەرەکین. یانی وەک ئەوە وایە ئێمە لە یەک کاتدا چوار کەس بین لە یەک کەسدا. ئەگەر تێبینی بکەی لەشمان شتێکی تری دەوێ، زێهنمان بیر لە شتێکی تر دەکاتەوە، ئیحساسمان جۆرێکی ترە، ڕوحمان لە لایەکی تر خەریکی مەوزوعاتی خۆیەتی. بەڵام ئێمە بە یۆگا چی دەکەین؟ بە یۆگا کارێک دەکەین یەکەم کەسەکە ئەمانە بناسێ، یانی بزانێ کە لەم ڕەهەندانە پێکهاتووە. دوای ئەوە ئەم ڕەهەندانەی بەیەکەوە هاوئاهەنگ بن، یانی وەک چوار کەس کە بە یەکەوە بە یەک ئاڕاستەدا دەڕۆن، نەک ئەوەی کە یەکێکیان بە چەپا بڕوا، یەکێکیان بە ڕاستا بڕوا، یەکێکیان بە باکوورا بڕوا، یەکێکیان بە باشوورا بڕوا. ئەم چوار ڕەهەندەی ئێمە دەبێ هەموویان بەیەکەوە هاوئاهەنگ بن، هەموویان. کۆک بن لەسەر ئەم لەحزەیە و بە یەکەوە ژیان لەو کەسەدا بەرجەستە بکەنەوە. یۆگا ئەمە ڕێک دەخاتەوە، ئەم سیستمە ڕێک دەخاتەوە کە ئێمە بە هۆی غەفڵەتەوە، بە هۆی ئەوەی کە ئێمە غافڵین لە خۆمان و زیاتر بە دەرەوەی خۆمان سەرقاڵین، لە ژێر کاریگەری هۆکارە دەرەکییەکان، ئێمە هەمیشە ئەم چوار ڕەهەندەمان تێک دەچێت. لەشمان. شتێکی تری دەوێ، شتێکی تری شتێکی ترمان لێ داوا دەکا و بۆی دەوێ بۆی بکەین، ئەوەش سترێسی خۆی بەرهەم دێنێ. زێهن و دەرک و تێگەیشتن و بیر و باوەڕەکانمان بە ئاڕاستەیەکی ترا دەڕوا و شتێکی تری لێمان دەوێ و هەوڵ دەدەین بۆی بکەین، ئەویش بە بە نۆبەی خۆی تووشی سترێس و تووشی حاڵەتی. بە واقعی شتێکی ترە. بەڵێ بەڵێ ئەوەمان دەکا. هەستەکانیشمان لە ژێر کاریگەری بیرکردنەوە، زێهنمان لە ژێر کاریگەری حەز و ئارەزووەکان و خولیاکانی جەستەمان، ئەویش بۆ خۆی بە ئاراق بە ئاقارێکی ترا دەجووڵێ. ڕۆحیشمان وەکوو یانی ئەوەی کە بنەڕەتی شەخسی ئێمەیە و خەڵک پێی دەڵێ ڕۆح یا ئاگایی، ئەویش بۆ خۆی لە شوێنێک ئۆقرەی گرتووە، ئارامی گرتووە، چاوەڕێی ئەوەیە کە ئێمە لەم سیانەی تر تۆزێ ڕزگارمان بێت، تۆزێ ئەوان ئارام بکەینەوە تا connect بینەوە بە خودی خۆمان و ژیان بە کامڵی لەو لەحزەیەدا ڕوودەدا لە ئێمەشدا بەرجەستە بێتەوە، یانی لە ئێمەشدا دەرکەوێت. ئێمەش ئەو ژیانەی کە لەم چرکە ساتەدا ئێستێ لە ڕووداندا هەیە و تاکە چرکە ساتی حەقیقی ژیانیشە، ئێمەش بتوانین ئەم ژیانە لەم چرکە ساتەدا وەک خۆی بە کامڵی بەرجەستە بکەینەوە. چۆن دەتوانین ئەو کارە بکەین؟ لە ڕێگای هاوئاهەنگکردنەوەی، ڕێکخستنەوەی ئەم چوار ڕەهەندە کە ئەوەمان ڕێکخستەوە ئێمە سەرکەوتوو دەبین. جا یۆگا بۆ ئەوەیە، ئەم ژیانەیە. و قانوونەکانی ژیانە، ئێمە ڕێک دەچینەوە ئاگایانە دەچینەوە سەر ئەم یاسایانەی ئەم بنەمایانەی کە. ئەم ژیانەی لەسەر دامەزراوە و ڕێک دەبینەوە دەگەڵ ئەم یاسایانە. بەڵێ مامۆستا ئەتوانین بڵێین تەمەن چ کاریگەریەکی هەیە لەسەر ئەنجامدانی یۆگا و ئایا بەپێی تەمەنەکان جیاکراوەتەوە بۆنمونە کەس لاوێک وەکو کەسێکی پێگەشتوو یان وەکو کەسێکی بەتەمەن ناتوانێت یۆگا بکات؟ هەموو تەمەنەکان دەتوانن یۆگا بکەن. ئەوەی کە زۆر سرنجڕاکێشە لەو مەوزوعەدا سیستەمێکی زۆر دەقیقی کۆمەڵایەتی هەیە لە یۆگادا بۆ ئەو مەسەلەیە و کەسەکە لە دوو مەرحەلەدا بە دوو شێوازی جۆراوجۆر تۆ دەتوانی یانی بە دوو مێتۆد دەتوانی کاری لەسەر بکەیت لە لە ژیاندا بە گشتی وایە و لە حەقیقەتدا هەر وایە و یۆگا پێی بەمە بردەوە بەکاری دێنێ. بۆ منداڵ، بۆ مرۆڤ دوو مەرحەلەی ئیش لەسەر کردن هەیە لە ڕێگای یۆگاوە، یەکێکیان ئەوەیە پێش دروست کردنی ئەو منداڵە، پێش ئەوەی کە ئەو منداڵە دروست بێ، من دروست بم، جەنابت دروست بی، یەکێکی تر دروست بێ، بە سێ ساڵ پێش دروست بوونی ئەو کەسە، ئەو کەسە لە ڕێگای دایک و باوکیەوە ئیشی لەسەر دەکرێ، یانی دایک و باوکی پەروەردە دەکرێ، ئامادە دەکرێ بۆ ئەوەی بگەن بە ئاستێکی گونجاو شایستە بۆ دروستکردنی منداڵ. یانی تۆ گەر تێبینی بکەی لە سێ ساڵ پێش ئەوەی کە ئەو منداڵە بڕیار بدرێ منداڵە ژن و مێردێک منداڵیان بێ، نێر و مێیەک منداڵیان بێ، کار لەسەر ئەو نێر و یانی کار لەسەر منداڵەکە دەکرێت لە ڕاستیدا لە ڕێگای کار لەسەرکردنی دایک و باوکەکەوە. دوایی کە لە دایک دەبێت لە زگی دایکیدا بە هەمان شێوە بۆ هەر مانگەی لە یۆگادا ڕێنمایی دەقیقی خۆی هەیە، مانگی یەکەم چۆن هەڵسوکەوت بکەی، مانگی دووەم چۆن، الی آخر تا لە دایک دەبێت، لە دایک بوونیشەوە تا هەتا دوایی ئێمە دەتوانین هەتا ئاخری ئەگەر کەسەکە خۆشی یۆگا نەکا بە هەر دەلیلێک بە هەر هۆکارێک یۆگا نەکا ئێمە دەتوانین بە جۆرەی یۆگا هەڵسوکەوتی لەگەڵ بکەین ئینجا خۆشی دەتوانێت بیکا. ئەم دوو خاڵە بوو کە زۆر زۆر گرینگ بوو، یەکیان ئەوەی کە خۆی دەتوانێت هەر لە هەر تەمەنێکا بێ خۆی دەتوانێ یۆگا بکا یانی دەتوانێ دەست پێ بکا هەر لەو کاتەوە کە بە قسەت بکا دەتوانێ یۆگا دەست پێ بکا و هەتا ئەو کاتەی کە بە تەواوی ئەوەی کە ئێمە پێی دەڵێن پیر بۆوە بە تەواوی پەکی کەوتەوە بە تەواوی ئامادەیە بۆ ئەوەی کە ئەم مەرحەلەیە بەجێ بێڵێ بڕوا بۆ مەرحەلەیەکی تر ئەوەی کە خەڵک ناوی ناوە مردن هەتا ئەگەر کەسەکە وەکی لە کوردەواریدا دەڵێن زەلیل و پەککەوتەوەیە لەسەر جێ کەوتووە بەس زیندوو بێ دەتوانێ یۆگا بکات بەس زیندوو بێ یانی هیچ شوێنێکی نەجوڵێ بەس زیندوو بێ دەتوانێ یۆگا بکات بۆ چونکە ڕاهێنانەکانی کەمێکی جەستەیە بەشی زۆری بەشی هەرە زۆری ڕاهێنانەکانی زیهنیە یانی تۆ بەس زیندوو بی دەتوانی ئەم ڕاهێنانانە بکەی کەواتە تەمەن سنوور نیە بۆ یۆگاکردن و ئەگەر بەڵێ ئەگەر تەمەنیش ڕێگر بوو ئەوە ڕێگر نیە کە تۆ بتوانی دەگەڵ ئەو کەسە بە یۆگا هەڵسوکەوت بکەیت. هەنێ جار ڕاهێنانی یۆگا بۆ ئەو کەسان دانێ کە جۆرە نەخۆشیەکیان هەیە جا خەمۆکی بێت یان قەلەقی بێت ئایا ئەو جۆرە ڕاهێنانانە جیاوازیان هەیە لەگەڵ کەسەکاندا کە یەن بۆ ئەوێ لە سەنتەرەکان خۆیان فێری ڕاهێنانی یۆگا ئەکەن؟ لە هەندێ حاڵەتی دەگمەندا بۆ کەیسی دیاریکراو کە ئێمە هەموو جۆر کەیسێک لە ماڵ یۆگای هەناسە دێ هەموو جۆر کەیسێک دێ بۆ کەیسی دیاریکراو کە نایهەوێ بێتە ناو کۆرسەوە و ناتوانێت بێتە ناو کۆرسەوە ڕاهێنانی تایبەتی خۆی پێ دەدەین بەڵام هەمان ڕاهێنان کە دەدرێ بەو بەو کەسە بەو کەیسە تایبەتە هەمان ڕاهێنان خەڵکانی تریش هەر دەیکەن ئەوانیش هەر دەیکەن هەموو ڕاهێنانەکانی یۆگا هەموویان بە گشتی هەموویان چی دەکەن ئەم سیستەمە ڕێک دەخەنەوە. نەخۆشی یۆگا و پزیشکی ئایەرڤێدا کە بە یەکەوە یەکتری تەواو دەکەن، ئەم دوو زانستە دەڵێن نەخۆشی و ناخۆشیەکان باشە یانی هەم نەخۆشیە جەستەیەکان هەم ناخۆشیە زێهنیەکان کە عیلم پێی دەڵێ نەخۆشی دەروونی ئەوانە هەموویان نەتیجەی تێکچوونی هاوسەنگیە لە ئینسانەکەدا. یانی من ئەگەر تووشی ناهاوسەنگیەک بم تووشی ئەم حاڵەتانە دەبم، تۆ گەر دێی ڕاهێنانی یۆگا دەکەی ئەم هاوسەنگیەت بۆ دروست دەکاتەوە، یانی ئەگەر ناهاوسەنگیەک لە تۆدا ڕوویدابێ ئەم ناهاوسەنگیە ناهێڵێ هاوسەنگت دەکاتەوە و ئەو نەخۆشیە و ئەو ناخۆشیە هەرچیەک بێ بە جۆرێک تەجروبەیەکی کە ئێمەش هەمان لە ماڵێگای هەناسە دەڕوا و ئێمە کەیسی زۆر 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 کەیسی دژوار کە بۆ لە دنیا ئیزن دراوە، لە ئەمریکا ئیزن دراوە، لە هیندوستان ئیزن دراوە، لە ماڵێکدا هەناسە چاک بۆتەوە، هۆکارەکەشی ناگەڕێتەوە بۆ بۆ ئەوە، مەسەلەن بۆ نمونە بڵێ ئێمە گۆچانی سحریمان پێ. سحریمان پێ و ئەوە نا، مەنهەجەکە و عیلمەکە جۆرێکە کە ئەم سیستەمە ڕێک دەخاتەوە، کە سیستەمەکە ڕێک دەخاتەوە. و لە نەتیجەدا کەسەکە چاک دەبێتەوە حەتا ئەگەر حەتا ئەگەر نەخۆشی بۆماوەییشی هەبێت. بۆی دیاریەکەن کە ئەمە ڕۆژانە یۆگا ئەنجام بات یان نەخێر لە هەفتەیەکا چەند جارێک بەسە بۆ ئەوەی کە ئەم نەخۆشە یان ئەم کەسەی کە تووشی نەخۆشی دەروونی بووە چەند جارێک یۆگا ئەنجام بات لە هەفتەیەکدا؟ بۆ ئەمە هەفتەی سێ یان بەپێی کەسەکان ئەگۆڕێت مامۆستا؟ بەڵێ بەڵێ بەپێی کەسەکان دەگۆڕێ بەس هەر بێ هەر بێ لەمە لە مەجلیسی یۆگادا حزوری هەبێت هەبێ دابنیشێ بەشداری بکا گۆڕانکاری زۆر تێیدا ڕوودەدا حەتا تەنانەت گەر هیچ جوڵەیەکیش نەکا بەس دابنیشێ یانی بەس بێ دابنیشێ لە مەجلیسی ڕاهێناندا دابنیشێ یا ئەوەی لە یۆگادا پیدان ساتسانگ بێ لەوێ دابنیشێ هەر بێ دابنیشێ یانی هەفتەی چەند دەقەیەک بێ دابنیشێ دوای ماوەیەک هەست دەکا کە بەبێ کە هیچ جوڵەیەکی کردبێ بەس تەنیا دانیشتووە ئەوەش خۆی یەکێکە لە گرنگترین جوڵەکان دانیشتن گۆڕانکاری زۆر تێیدا ڕووی داوە. مهیم ئەوەیە لە شوێنێکەوە دەست پێ بکەی، بەڵام بە گشتی بۆ خەڵک گەر ناتوانن بەشداری کۆرس بکەن ڕۆژانە 20 دەقە باشە. جیاوازیەک هەیە لە ئەوەی کە من لە ماڵەوە خۆم یۆگا ئەکەم یان لەگەڵ کەسێکا کە ئەتوانێ یان کات و دەرفەتی هەیە بێتە مەجلیسی یۆگاکە و دابنیشێت؟ جیاوازی زۆر زۆرە. جیاوازیەکانی چیە مامۆستا؟ ئەوەی کە لە مەجلیس تەجروبەی دەکا و بۆی دێتە پێشەوە هەرگیز بە تەنیا و لە ماڵەوە ناتوانێت تەجروبەی بکا. ناگاتە ئەو کەشە. ناگا بە هیچ شێوەیەک ناگا و لە هەر کوێیەکی دنیاش بێ ئەوە فەرق ناکا لە کوردستان بێ یا لە دەرەوەی کوردستان بێ لە هەر کوێیەکی دنیا بێ و خەڵکیش کە باس دەکا هەموو تەجروبەکانی خۆیان دەگێڕنەوە دەڵێن بۆ ئێمە چەند ساڵە لە ماڵەوە کردوومانە بەڵام یەک جەلەسە هاتوومەتە ئێرە زۆر فەرقی هەیە شتەکە یانی جەوێکی ترە وەکو ماڵەوە نییە. بەڵێ کاریگەرێکی ترە لە مەجلیسا مەوزوع دەگۆڕێ بۆ شتێکی تر کە لەوانەیە ئەو کەسانەی کە ئەو کەسانەی کە ڕاهێنانی یۆگا ئەنجام ئەدەن تا چەند مامەڵەکردنیان لەگەڵ کەسانی چواردەوریشیاندا گۆڕانکاری بەسەردا دێت؟ مامەڵەکردنیان گۆڕانکاری 100% زۆر زۆر بەسەردا دێ یانی ئەگەر بێی لەوێ ڕێپۆرتاژێک ئامادەکەن لەگەڵ بەشداربووەکان لەوێ بۆتان باس دەکەن کە چۆن هەڵسوکەوتیان چۆن هەڵسوکەوتیان دەگەڵ خۆیان و دەگەڵ خەڵک گۆڕاوە و سەرەتا دەگەڵ خۆیان هەڵسوکەوتیان دەگەڵ خۆیان باش دەبێ دواتر ئیتر کە دەگەڵ هەڵسوکەوتت دەگەڵ خۆت باش بوو وردە دەگەڵ خەڵکیش وردە وردە هەڵسوکەوتت دەگۆڕێ و دوای ئەوە خاڵێکی تر کە زۆر زۆر گرینگە ئەوەیە کە ئەو کەسانەی کە یۆگا دەکەن دەبن بە دەبن بە بینەر و چاوەدێری ئەفکاری خۆیان و هەڵسوکەوتەکانی خۆیان یانی بۆ نموونە ئێمە خەڵک ئەگەر تۆ ئەگەر تۆ یۆگا نەکەی یۆگی نەبی کارێکی خراپ دەگەڵ یەکێک دەکەی هەڵوێستێکی ناشیرن لە خۆت نیشان دەدەی نەگونجاو لە خۆت نیشان دەدەی لەوانەیە خۆشت پێ حەق بێ یان بۆ نمونە نەزانی کە کارێکی خراپ کردووە بەس یۆگێک کە تووشی ئەم حاڵەتە دەبێ دەزانێت کە ناحەقی کردووە یەکسەر دەگەڕێتەوە ناوەوە دەڵێ تەواو ئەو کەسە هیچ تاوانێکی نەبوو من لەم لەحزەیەدا ناهاوسەنگ بووم لەو لەحزەیەدا نۆڕماڵ نەبووم لەو لەحزەیەدا بەرحاڵ ئامادە نەبووم بۆ ئەم ڕووبەڕووبوونەوەیە هەڵسوکەوتێکی ناشیرینم لە خۆم نیشاندا لە ناخی خۆیدا ڕەنگە هیچ بە کەسەکە نەڵێ بەڵام لە ناخی خۆیدا زۆر داوای لێبوردن دەکا و خۆی ڕێک دەخاتەوە یانی بینەری ئەوەی کە یۆگا دەکا بینەری هەڵسوکەوتی خۆیەتی و گرینگترین دەرسی یۆگاش ئەوەیە گرینگترین دەرسی یۆگا ئەوەیە ئەو کەسەی کە هەموومان دەبێ وابین و گرینگترین دەرسی یۆگا ئەوەیە تۆ بەس بەس هۆشت لەسەر خۆت بێ کارت بە یەک کەس نەبێ لەسەر ئەم گۆی زەوێ چی دەکا و چی ناکا دەبێ بەس کارت بە خۆت بێ هۆشت لەسەر خۆت بێ خۆت لە هەموو ڕوویەکەوە چۆنی چیت و خەریکی چی. بەڵێ مامۆستا لە هەرێمی کوردستان بە تایبەت شاری سلێمانی باس بکەین بە دەمەوە هاتنی خەڵک چۆنە بۆ ئەوەی کە بێنە ئەو مەجلیسەی کە بەڕێزت باست کرد و یان گرنگە کە من کێشەیەکی دەروونی یان تەندروستیم هەبێ ئینجا بێمە مەجلیسی یۆگاوە یان نەخێر ئەگەر گرفتێکیشم نەبێت هەر گرنگە کە بێمە ئەو مەجلیسەوە دابنیشم. زۆر زۆر پرسیاری چاکە. ئێمە لە یۆگاش و لە ئایارڤێداشدا هەردوو زانستەکە دەڵێن پێشگرتن لە نەخۆشی و ناخۆشی ئاسانترە باشترە لە چارەسەرکردنی. بەڵێ بەڵێ. وایە؟ من پێشنیار دەکەم ئەوانەی کە ئەوانەی کە لە لوتکەی لەشساغی و دڵخۆشیدان پێش هەمووان ئەوان بێن بۆ یۆگا. پێش هەمووان یانی پێش هەموو ئەو کەسانەی کە ئەوانەی کە لە لوتکەی لە لوتکەی بەرپرسیارێتی و دەسەڵاتدان پێش هەمووان بێن ئەوانەی کە لە لوتکەی دەوڵەمەندی و ئەوەدان ئەوان پێش خەڵکی تر بێن ئەوانەی کە. لە لوتکەی سەرقاڵیدان، یانی لە هەموو کەس زیاتر لە ڕۆژدا سەرقاڵن، ئەوان پێش ئەوانە بێن بۆ یۆگا کە سەرقاڵیان کەمترە. یانی تۆ دەبێ بێی بۆچی؟ ئەگەر کەسێکی لەش ساغ بی، کەسێکی گەنج بی، کەسێکی دڵخۆش بی، بێی یۆگا بکەی، ئەم لەش ساغی و دڵخۆشیەی خۆت جگە لەوەی کە دەپارێزی، قووڵی دەکەیتەوە لە خۆت، یانی لە هەموو خانەکانتدا، لە هەموو جینەکانتدا، لەوێدا تەواو دەیکەی بە پرۆگرام، جێگیری دەکەی و کارێک دەکەی کە بە ئاسانی زەربەی بەر نەکەوێ، بە ئاسانی لێت دوور نەکەوێتەوە یا تۆ لێی دوور نەکەویتەوە، چونکە ئەو هەمیشە لەوێیە. باشە بە شێوەی زێهنی لێی دوور نەکەویتەوە، بە داوی نەخۆشی و ناخۆشیەوە نەبی. کەواتە ئەو کەسەی کە ئەو کەسەی کە لەشساغە، دڵخۆشە، بێ کێشەیە و لەگەڵ ئەو کەسەی کە بەداخەوە بەهۆی ناهاوسەنگیەکەوە لەشی ناساغە، دڵی ناخۆشە، ئەوانە وەک یەک زەرورە هەردووکیان وەک یەک بێن دەست بکەن بە یۆگاکردن. یۆگاکردن بەرە بەرە واشی لێ دێ، ئێستێ لە شاری سلێمانیش هەروا بوو، ئێستا شەوی ڕابردوو ئێمە ساتسانگمان هەبوو لە ماڵ یۆگای هەناسە سەدان کەس بەشدار بوو، کۆرسەکانمان سەدان کەس بەشدارن و خەڵک زیاتر ئێستێ دەبینی ڕۆژانە خەڵک وردە وردە کەم کەم هەنگاو بە هەنگاو خۆی بۆ گرینگە. هەوڵ دەدا هەوڵ دەدا گرنگی بە خۆی بدا بە تایبەتی بە تایبەتی ئەوەی کە ئێمە دەبێت زۆر زۆر کاری لەسەر بکەین قۆناغی مێرمنداڵی و مێرمنداڵی و گەنجێتیە چونکە ئەو سێ قۆناغە دیاری دەکەن کە پیریەتی ئێمە چۆن بێ ئەمە دیاری دەکەن ئێستێ گەنجەکان بە جێگای ئەوەی ئەوە وەکو سەرکۆنە نایڵم، بە جێگای خۆ ئیهمال کردن لە ژوورەوە، بە جێگای زۆر سەرقاڵ بوون بە مۆبایلەوە، بە جێگای چوونە کافتریاکان و نەرگەلە کێشان و ئەمانە کە لە داهاتوودا لێیان دەردەکەوێت کە چ بەڵایەکیان بەسەر دێ، ئەمانە واز لێ بێنن، دەست بکەن بە یۆگا کردن بۆ ئەوەی هەم لەو لەحزەیەدا سەرکەوتوو و خۆش بن هەم لە داهاتووشدا بە هەمان. کەواتە تا چەند گرنگە ئەو کەسانەی کە یەن تازە فێری یۆگا ئەبن بۆی کە ئەو ڕاهێنانە ئەنجام بەن لەژێر دەستی ڕاهێنەری ئەکادمی و بەتوانا بێت. تەبعەن دەبێ وابێ یانی تۆ دەبێ بچیتە ژێر دەستی یەکەم بۆ شێوازێکی دروست فێر بیت. بەڵێ بەڵێ یەکەم دەبێ ڕاهێنەرێکت هەبێ دوای ئەوە ئەو شتەی کە ڕاهێنەرەکە بە تۆی دەڵێ موو بە مووی موو بە مووی ئەو شتەی کە ڕاهێنەرەکە بە تۆی دەڵێ جەستەیی، زێهنی، ئیحساسی، ڕوحی، فیزیکی و مەتافیزیکی، عیلمی و عیرفانی، موو بە مووی دەبێ لە خۆیدا هەبێ، موو بە مووی. ئوستادی لەم بوارەدا وەک بوارەکانی تر نیە. ئێستا تۆ لە بوارەکانی تردا دەتوانی بچی مەنهەجێکە لەبەری دەکەیت و دەیڵێیتەوە. بەڵام لەو بوارەدا ئەمە نیە. تۆ بچی کتێبێک بخوێنیتەوە لەو بوارەدا، قسەکان لەبەر کەی، تکنیکەکان لەبەر کەی و دوای بچی بە خەڵکی بڵێیتەوە. نا، بە هیچ شێوەیەک وا نیە. دەبێ ئەو کەسە، ئەو کەسە، ئەم کەسە لە هەموو ڕوویەکەوە، تیۆری و عەمەلی، باشە جەستەی، زهنی، ئیحساسی، ڕوحی، ئەو شتەی کە بە خەڵکی دەڵێتەوە دەبێت لە خۆیدا هەبێ، خۆی تەجروبەی کردبێ، خۆی بەو ڕێگایەدا بە عەمەلی ڕۆیشتبێ. ئەم عیلمانە عەمەلن، تیۆر نین، گریمانە نین. بەڵێ سوپاس بۆ بەڕێزت مامۆستا مەحمود شێرزاد ڕاهێنەری یۆگا، مامۆستای یۆگا.